خەڵکێکی زۆر لە هەردوو ئیدارە ڕاپەڕینی سۆران هاتیە لۆ زینی وەرتێ بۆ بەسەربردنی کاتێکی خۆش لەو سنوورە. داواکارم لەو هاوڵاتیانەیە ئەوانەی سەردانی ئێرەکەن بە تایبەتی ژینگەی بپارێزن، نەبیتەوە تا سووتاندن و پاشماوەی خۆ زبڵی لێرە بەجێ بێڵن و ڕێکبن و ئەوانەی کە دێن گەشتەکەیەکەن پاک و خایەن ڕابگرن ئێرە، چونکە ئێرە سروشتێکی جوانی هەیە و بە تایبەتی نەبڕینی دار بۆ ئاگر هەڵکردن، چونکە ژینگەکی تایبەتی هەیە زینی وەرتێ. ئەمڕۆ کۆمەڵە گەنجێکی شاری ڕانیە بە بۆنەی بەفربارین لە زینی وەرتێ و ویستمان سەردانێکی ئەم ناوچەیە بکەین و بەڕاستی ناوچەیەکی زۆر دڵفێن و تایبەتە لەلایەن گەنجانی ڕانیەکە بە شێوەیەکی بەرچاو سەردان دەکرێت. خواردن وەک خواردن وای چوامان نییە ناوەسن هەندێک چاو هەندێک شتی سەفەریمان هێناوە خۆمان. وەڵی لەگەڵ ڕێگاکەی هەتا بڵێ ڕێگایەکی ناخۆشیە بە بۆنی ئەوەی کە تا ئێستا هیچ تعمیرکردنی و هیچ هاوکاریێک نەکرا لەلایەن حکوومەتەوە، ڕێگایەک زۆر ناخۆشە، هەموو جۆرە سارێک ناتوانێت پێدا تێپەڕێت. طبعا ساڵانە بە شێوەیەکی بەرچاو نەوەکو ئێمە زۆربەی گەنجانی شاری ڕانیە و خەڵکی شاری ڕانیە بە شێوەیەکی عالی سەردان ئەم ناوچانە دەکەن. جەوەکە خۆش بوو، جەکە یعنی خۆش بوو، بەفری باش لێ باریوە تا ئێوارە تا شەوێ. وڵی دەتانین بمینەوە، بەس یعنی یە ئەوەی نییە لەوانە پێشبینی بکرێت بەفر بباریت، چکە زۆر جار وایە شەوان دەمینەوە بەفر دەباری ئەستەمە بێ خوار. یعنی وڵا جاکەمان گەلە بەدڵە، وڵی بەتەماینە ئیشەڵا ئەگەر وا بیتن بەتەماینە درو سێ ڕۆژێ دیاوە بە بەردەوامی بین.